کۆتا تاقیکردنەوەی پۆلە کۆتاکان بەڕێوەچوو، قورسی و ئاڵۆزی پرسیارەکان ناڕەزایەتیەکی زۆری لای قوتابیان دروست کردووە و بڕیاریان داوە 20 ی ئەم مانگە گردبوونەوەی ناڕەزایی لە سەرتاسەری هەرێمی کوردستان ئەنجام بدەن. ناهاوسەنگییەکی زۆر لە تاقیکردنەوەکان کراوە بە پێی پرسیار دانان، هەروەها هەڵەکانی پرسیار کە وەزارەت ئامادە نییە گوێ لە ئێمە بگرێت، لە چەندین کەناڵ و بەرنامەکانە داوا کراوە کە بێنە بەرامبەر ئێمە، ئایا ئێمە داواکاریمان چییە، ئەوان ئامادەی ئەوەیان نییە، نازانن ئێمە دێوەزمەین یاخود کۆمەڵێک خوێندکارێکی لەسەر هەقین گوێمان لێ ناگیرێت، بەڕاستی ئێمەیش هاتۆتە ئەوەی ئەوەی هاتۆتە سەر ئێمە ئەویش ئەوەیە بە هێمنی داوای مافەکانی خۆمان بکەین ان شاء اللە لە 20 ی مانگ خۆپیشاندانێکی جەماوەری خوێندکاران ڕێکخەین، خۆپیشاندانەکە بە شێوەیەک لە هەموو کوردستانە لە هەموو شارەکانە لە بەردەم پەروەردە. هاوکات مامۆستایانی وانە جیاوازەکانی پۆلی دوانزە کە ناوەکانیان لە لای پەیام پارێزراوە تا ڕووبەڕووی لێپێچینەوەکانی وەزارەتی پەروەردە نەبنەوە لە پەیوەندییەکی تەلەفونیدا پشتڕاستی ئەوەیان کردەوە پرسیارەکانی ئەمساڵ بە گشتی لە ئاستی قوتابییەکی ئاساییدا نییە و مامۆستایەکیش دەڵێت ئەو پرسیارانە بۆ مامۆستا دانرابوو نەک قوتابی. ئێستا ئێمە گروپێکی ڤایبەرمان هەیە سەرجەم مامۆستایانی ئینگلیزی پۆلی دوانزەی تیایە کە بەشێکی زۆری مامۆستایانی ئینگلیزی پۆلی دوانزەی سەرانسەری کوردستانی تیایە کە بە زۆری مامۆستایانی سلێمانی و هەولێرن کە هەمووان پشتڕاستی ئەو حاڵەتە ئەکەینەوە کە ئەم پرسیارانە لە ئاستی خوێندکارێکی ئاسایی خوێندنگای مەکتەبە ئاسایەکانە نەبووە. ئینجا وە بەڕاستی زۆر وردیش بوو بەڕای من لە ئاستی تەلەبە نەبوو وەکو توانا تەلەبە یانی ئەو بەڕاستی ئەو پرسیارانە بۆ ئاستێکی بەرزتر لە تەلەبە دانرابوو یانی ئەتوانم بڵێم پرسیارێک بوو لە ئاستی مامۆستا بوو نەک تەلەبە لەو ئاستە. هەروەها ئەم مامۆستایەش لە پەڕەی تایبەتی خۆی ئاشکرای کردووە، پرسیاری passage ەکەی ئینگلیزی لە پرسیارێکی ڕووسییەوە وەرگیراوە و ڕێک دەقاودەق بە هەمان پرسیارەوە تەنها ڕستە پرسیارەکانی کراوە بە هەڵبژاردن. مامۆستایەکی زمانی کوردیش لە ژێر ناونیشانی مافیاکانی پرسیاردانان نووسینێکی بڵاو کردووەتەوە و دەڵێت، ماوەی چەند ساڵێکە پرسیاردانان لەلایەن ئەو سەرپەرشتیارانەی کە لە لیژنەی باڵای تاقیکردنەوەکان ئەندامن لە وەزارەتی پەروەردە قۆرخ کراوە. لە هەموو بارێکدا ئەرکی ئەو سەرپەرشتیارانە تەنها چاودێری و ڕێنماییکردنە و دەبێت پرسیاردانان بسپێرن بەو مامۆستایانەی بە شێوەیەکی زانستیانە لەناو پۆلدا مەنهەجی خوێندن دەڵێنەوە نەک ئەوان خۆیان ڕاسپێرن بە دانانی پرسیار تەنها لە پێناو بەخششێکی مادی بچووک کە لە بەرامبەر دانانی پرسیاردا وەری دەگرن. قوتابیەکیش نامەیەکی ئاڕاستەی وەزیری پەروەردە کردووە و باسی لەوە کردووە، لە سەرەتای قۆناغی خوێندنیەوە تا پۆلی دوانزە هەموو ساڵێک یەکەمی پۆلی خۆی بووە و هەمیشە خەونی بە پزیشکییەوە بینیوە، بەڵام ئێستا بەهۆی هەڵەی پەروەردە و ئەو مامۆستایانەی کە پرسیارەکانیان داناوە وا خەریکە هیوا و ئاواتی ژیانی لەدەست دەدات، بەو هۆیەشەوە تەنها خۆی لەبەردەم دوو ڕێگەچارەدا دەبینێتەوە کە یان ئەوەتا ڕێگەی قاچاخ بگرێتەبەر و خۆی بداتە دەست قەدەری نادیار یانیش بە پەلەپیتکەی دەمانچەیەک کۆتایی بە خۆی و هەموو ئەو ئازارانە بهێنێت کە لەبەر گریانی نایهێڵێت بخەوێت. ئەو قوتابیە نووسیویشیەتی، ئەگەر گوێتان لە هەواڵی مردنی خوێندکارێکی پۆلی دوانزە بوو، ئەوا یەخەی وەزیر و وەزارەتی پەروەردە بگرن. ئەمە بەدەر لەوەی لەو گرووپانەی کە قوتابیان بۆ گۆڕینەوەی زانیاری لە تۆڕە کۆمەڵایەتیەکان دروستیان کردووە و دەیان هەزار قوتابی تێدایە، گلەیی و بێئومێدی و ناڕەزایەتی لە پرسیارەکان سەرتاپای نووسینەکانی قوتابیانی داگیر کردووە. هاوکات زۆرترین پرسیار ئەوەیە ئەگەر 42 بهێنن بۆی دەگەن بە 50 یان نا؟ لە بەرامبەردا سامان سیوەیلی وتەبێژی وەزارەتی پەروەردە لە پەیوەندیەکی تەلەفونیدا بە پەیامی ڕاگەیاند، وەڵامی گلەیی و ناڕەزایەتیەکانی قوتابیان دەدەنەوە و وردەکاریی پرسیارەکان دەخەنە ڕوو. لای خۆشیەوە پشتیوان سادق وەزیری پەروەردە لە نامەیەکدا بۆ لیژنەی ئەزموونەکان دەڵێت، پێویستە هەر سەرنج و تێبینییەک کە لەسەر پرسیارەکان هەبێت بە لیژنە و لەسەر ئاستی هەموو پارێزگاکان یەکلایی بکرێتەوە و چی لە بەرژەوەندی قوتابیان و خوێندکارانە بڕیاری لەسەر بدرێت. چاوەڕێش دەکرێت لەگەڵ ڕاگەیاندنی ئەنجامەکان بازنەی ناڕەزایەتیەکانی قوتابیان فراوانتر بێت. ڕاستی حەمە ئەمین کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.